وەڵا وەکو ساڵانی پێشووتر ئەم ساڵیش ئامادەکاری کراوە، زۆر زۆر بە باشی لە خوا بەزیابێ. ئێمە وەکو خۆمان لە بڵێن دوای سەری ساڵەوە خەریکی ئامادەکارین و order وەرەگرین. زیاتر خۆی گوڵە هەدیەش ئەبرێتە هەدیەکان، هەموو جۆرە هەدیەکە برێ. ئێستا زیاتر ئاڵتون و مۆبایل و شتی تری زۆر ئەبرێت، بە زیاتر گوڵ order دەکرێت. تا ئەم دەقەی شتێک ناتەوە نەگەورە بەیانی باس کرد هاتووە باشانی، بەس لە چاو ساڵان ناتوە، بەس جارێ هێشتا کاتی ماوە. ئێمە ئۆتۆمبیلمان زۆر کرد، بەس لە ڕۆژی ڤالانتاینە نە، بە ڕۆژانی ئاسایی بوو. ئەم شەوێ یان کاتێکی تریت لە ئێستا ینی هەموو کەسێک ڕۆ کاتە دوکانی گوڵەکان. وەڵی کە ئەلین ڤالانتاین ینی حساکە ئێمە مشتریەکانمان لە 10ی مانگەوە هەتاکو 16ی مانگ خەڵک گوڵە با بۆ خۆشەویستان، بۆ ئازیزان، بۆ هاوڕێیانی، بە زیاتر بۆ خۆشەویستیە، ئایا بۆ خێزانت یان بۆ هاوڕێت یان بۆ خۆشەویستەکەیەتی دەستگیرانەتی، ئەوانە هەموو برێت.